في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمین والصلاة والسلام علی رسول الامین وعلی آله وصحبه اجمعین الی یوم الدین وبعد. دەرسی ڕابردوو باسی بیدایەت و موقەدیمەی نوخبە الفکرمان کرد و دەستی پێکرد بە حەمد و سەنا، بسم الله الرحمن الرحیم الحمد لله الذی لم یزل. دوای ئەوە ئیساق نەکرایە، ئەوڕۆش مامۆستا محەممەد نادە، ئینشاءاللە گە ئیساق کرا بتان درێتێ. گۆتی حەمد و سوپاس لۆ ئەو خوایە، یەعنی ئەلف لام چوویتە سەر الحمدی یەعنی ئیستیغراق، یەعنی کل حمد فهو للە تعالی، لامەکەی سەر للەیش یەعنی ئەو حەمدەی تایبەتە بە خوا، شیاوە بە خوا، یەعنی الاختصاص والاستحقاق، یەعنی لامەکە بە مەعنای ئیختیساسیش دێ و ئیستیحقاق، مەعنای وێ حەمد هەر لۆ خوایە، تایبەتە بە وی، هەر شیاوی ویە. ئەو خوایە الحمد الذی لم یزل علیما قدیرا، یەعنی لایەزە بەردەوام و ئیستیمراریەتی هەیە، بەردەوام خوا عەلیمە و قەدیرە، عیلمی موحیتە بە هەموو شتەک، عیلمی وی سنووردار نیە، توانا و قودڕەتی ویش سنووردار نیە. دوایش ئەفەرمی سەڵات و پاش حەمد و ستایشی خوای ئەفەرمی بڕژێ سەڵاوات لەسەر پێغەمبەر، یەعنی داوا لە خوا ئەکات، دوعایە بە مەعنای دوعا و داوا، چونکە ئەمرەکە لە تەڕف خوایە، ئەمەش ناتوانین حەقی ئەو سەڵەواتەی بدەین، گەڕانمانەوە لۆ لای خوا، ئەرێن ئەتوو سەڵەواتی لەسەر پێغەمبەری لێ ساڵ. سەڵەواتیش لە تەڕف خوای مەعنای وەیە ثەنا و مەدحی بکەی لە کن مەلەئی ئەعلا و لە کن مەلائیکەتا و بە مەعنای ڕەحمەتە. لە کن مەلائیکەتان سەڵەوات بە مەعنای ئیستیغفارە. لەکن عەبدەکان مەعنای دوعایە. کەواتە حەمد و سوپایش لۆ ئەو خوایەی کە سەڵەواتی لەسەر محمدی صلی گەورەمان کە پێشەوامان ئەو محمدەی صلی گۆتمان محمدیش مەحمودە زۆر سیفاتی مەدح کراوی هەیە بوویتە سیغەی مە بوویتە مفعل محمد. کەواتە خەڵک چونکە سیفاتی زۆر باسیەکەن و مەدحیەکەن بوویتە محمد. کە ناردرایە ی ارسله الی الناس لۆ هەموو خەڵکی، بشیرا مژدەدەرە بە بەهەشت، نذیرا ترسێنەرە بە جەهەنەم، وعلی آل محمد ئەو سەڵەواتەش لەسەر ئالی محمدیش بی، ئەجا ئەوەش شەرح و ئەوەی زۆرە، ئال و ئەهلە و ئەتباعە و زوڕیەتە و سێ چار قەولی لەسەرە. ذوریەتە و ئال البیتە و خزمەکانیتی یان ڕەئیەچکاری ئەتباعیتی و صحبه یەعنی ڕەفیق و برادەرەکانی و سلم تسلیما کثیرا لەگەڵ صەڵەواتی سەلامەت و زۆر بە بەردەوامی و تەئکیدیش ئەکاتەوە. دوایە فان التصانیف فی اصطلاح اهل ئەوە مراجەعەی دەرسی ڕابردووە دەبی لەبەرتان بی. فإن التصانیف فی اصطلاح اهل الحدیث قد کثرت یەعنی بەڵێ ئا لەبەر کەن باشە مەطلوبە شەرحەکی کورتیش بزانن لەگەری تەوە فإن التصانیف فی اصطلاح اهل الحدیث وە شەرحەکەی بزانن مەتنەکەتان لەبەر بی یەعنی ئەوە باشە ئیشاڵا قد کثرت دەعنی تصنیف و تەئلیفات و نووسین لە عیلمی حەدیس لە زاراوەی ئەهلی حەدیس ئەو عیلمی موستەڵەح زۆرن هەتا ئێستا گەر برێین لەسەر زۆری زۆر تەئلیفات کرایە یەعنی عولەما ئیختیلافی تیان لە سەرەوەی کێ ئەوەل کەس تەئلیفی کردیە قسەکی جوان ئەکەن و زۆر ئەرێ ئەگە برێین ئەوەل کەس باسی عیلمی حەدیسی کردبی ئیمامی شافعیە ڕەحمەتی خوای لێ بی لە کتابی ڕیسالە کە کتابەکی ئوسوڵ فقە کو دەرێن ئەوەل کەس عیلمی ئوسوڵ فقی نوسیبیتەوە داینابی ئیمامی شافعی جا لەو کتابی ڕیسالە چونکە علومی شەرعی هەموو متداخلە و عەلاقەیان بەیەکدی وەیە لەوێش لە بابەتی مەوزوعەک لە مەوزوعەکانی ئوسوڵ فقه کە باسی سوننەی دەکا لەوێ باسی خەبەڕ و یەعنی شروط و کو ئەو خەبەڕەی وەرەگری کو ئەو ڕیوایەتی ئەو شەخسەی وەرەگری کو مەقبولە باسی ئەو شەرتاناکا دەرێ ئەگەر بەوەی باس بکەین ئەوەل کەس باسی عیلمی حەدیس کردبی بە تەئلیف و دانەر ئیمامی شافیعی لە کتابی ڕیسالە ئەوە لەو لایەنە ئیمامی شافیعی ئەوەلە بەڵام برێن ئەوەل کەس عیلمی مصطلح حەدیس لە یەک کتێبی بە تەنیا دانابی لەگە کتێبی یانی لەگە عیلمی دیکەی تێکەر نەکردبی ئیمامی ڕامە هورمزیە ئیمامی ڕامە هورمزی پاشەوی. خەتیبی بەغدادی دێ، پاشەوی قاضی عیاض دێ، پاشەوی ئیبن سەلاح شارەزووری، جا کتێبی وی هەندەک ئیستیدراکیان کردیە، مەعنای وەیە تەفسیلیان دایتێ، هەیە ئیختیساری کردیتێ، هەیە کردیتە شعر وەکی حافزی عێراقی ئەلفێرە بوویتە ئەوە، دوایە ئیمامی نەوەوی تەقریبی نەواوی لەسەر کتێبی ئیبن سەلاحی دانایە، ئیمامی سویوتی هاتیە ئەوجارە شەرحی ئەو تەقریبە ناوی لێ نایە تەدریبی ڕاوی. لێرە لە معاصر وی ئیمامی سەخاوی هاتیە شەرحی حافزی عێراقی کردیە کە کتێبەکەی حافظ ئەلفیەی حافظی عێراقی ناوی لێ نایە فتح المغیث. ئەجا لێرە دەڕوا هەتا زەمانی سویوتی کە زەمانی نۆسەتەکانی هیجریە ئەجا هەتا زەمانی مە لە بە هەندێ دەفەرمی قد کثرت هەن زۆر تەئلیف کرایە لە ئەوەل کەس دەست پێ بکەین ئا بەینی ڕامە هورمزی و پێش خەتیبی حاکمی نیسابوری ئەویش نووسیتی، قد کثرت و بسطت و اختصرت. یان تەفسیل نووسرایە یان کورت کرایتەوە نیە؟ فسألنی بعض الاخوان دەرێ سوئالیان ئەکردم هەندەک ڕەفیق و برادەر ئەجا هەندەک دەرێن نەیگۆتێ چێ برادەری بووینە یان تەڵەبەی بووینە جا خۆ ئیخوان برادەر ئەسحابی مەسەلەن دەرێن ئەسحابی شافعی یانی ئەوانەی لە گەری بووینە و ملازەمەیە و پێ دەرێن ئەسحاب کەواتە تەڵەبەش بە ئەسحاب دادەدرێ بە برا و ڕەفیقی دا چونکە بە دایم ملازەمەی شێخی دەکا یانی عولەما دەرێن گە ناویش نەبا دیارە مەبەستی تلمیذ و تەڵەبەکانی بووە کە بە دایم لە گەری بووینە ان الخص لهم المهم من ذلک تەلخیسیان لۆ بکەمەوە لۆیان پوخت کەم کورت کەمەوە خولاسە مهم لە بابەتی عیلمی مصطلح حدیث من ذلک اشارە لۆ عیلمی مصطلح الحدیث مەعنای وێیە لۆیان ئیختیسار کەمەوە چێ هان گرنگە مەعنەوێ ئیختیسارەکەش وە نەبی خەلەل بە مەعنا و وەزعەکەی بگەینی جوم بابەتی مەوزوعەکەی هەندەک شتی نا ئەوی موهیم و گرینگە فاجبت الی سؤالی جوابی سوئالی وانە لەبە هەندێ مڕاجەعەی دەرسی ڕابردووە نەکو هەندە چشتان لێرە نەبوون جوابی سوئال و داوای وانم کرد رجاء الاندراج فی تلک المساکن ڕەجا و هیوام وەیە ئینخڕات کەم یانی بچمە ناو ئەو مەسلەکە و ڕێگایەی کە عولەما گرتیتیانە بەر یان ڕەجام وەیە ئەجر و پاداشی ئەوم بگاتێ وەکی ئەو عولەمانەی کە کتابیان تەئلیف کردیە و ئەمنیش ڕەجای هیوای ئەوم هەیە فاقول ئەمن ئەڕێم الخبر باسی خەبەرێکا چونکە خەبەر مورادیفی حەدیسە و هەڕاست باسی پێناسەی خەبەر و حەدیسەکە مەعنای خەبەر حەدیسە اما ان یکون له طرق بلا عدد معین. ئەو ئوسلوبەی ئیبن حەجەڕی عەسقەلانی ڕەحمەتی خوای لێ بی ئەوە ئیقتیباسە لە قورئانێ عولەما ئەو سوئا ئەوەیان جەمع و تەفریق یەکەن لە زمانی عەرەبی لە بەلاغەتی هەیە یەعنی شتەکان پێکەوە دەینن دوای ئەوی جودانە لێکدی یەکێک باسەکە ئەوە دەلیلمان هەیە لە قورئانێ خوای تەبارک و تەعالی لە ئاخری سوڕەی هود دەفەرمی فمنهم شقی و سعید ونیە؟ شەقی سەعی یانی ئەوەی بەختەوەرە و ئەوەی لە سەرگەردانە مەعنای وێ باسی ئەهلی بەهەشت و جەهەنەمێ ئەجا خوای تبارک و تعالی بە کورتیت لۆ دەرێ دویا دەرێ وأما الذین سعدوا ففی الجنة ها با تفصیل باسی ئەجا سەعیدەکە وأما الذین شقوا ونیە ففی النار هم فيها خالدون آه تەمەشای یەعنی ئیبن حەجەریش ئەو ئوسلوبەی لە قورئانێ وەرگرتیە ئیقتیباسی کرد یەعنی وەرگرتن ئیقتیباس باشە بزانە چی فەرموو اما ان یکون جارێ نارێ خەبەرەکەت لۆ دەرێ و پێناسەش بەس نارێ چ نەوعەکە لە خەبەر مهم. ماجیکەکمان هەیە دەتوانین ئەگەر یعنی ئێستا من حیث تعدد الطرق لە حەدیسی دیسان دێتەوە کو لە بەیقونیتان خوین ئەوەش بە ئوسلوبە هەر عەینین موراجەعەکە هۆ هەر علمی مصطلحە ناستە بابەتە چیدی بەس بە ئوسلوبە چکە ئەو بە شعر بوو ئەوە بە شەرحە دێ دەرێ ئەمن ئەقسامی خەبەرت لۆ باس دەکەم من حیث تعدد طرقی تەمەشای اقسام الخبر من لەو لایەنەی لەو حەیثیەتە و جانبە و زاویەی من حیث تعدد یانی جۆرەها ڕێگا و سەنەدی هەبی ڕوواتی هەبی ونیە دەبیتە دوو جۆری ڕەئیسی چیە متواترە ئاحادە ئەجا ئاحادیش دەبیتە سێ مەشهور عەزیز غەریب ئەجا ئەوە دێ باسی ئەوەیە کا تەمەشای چی فەرموو دەرێ فەل الخبر یعنی خبر و ئەقسامی خبر لەلایەنی جۆرەها طرقی ها دەرێ ان یکون له طرق چەند ڕێگایەتی هەبێ طرق جەمعی طریقە معنەوێ چەند سەنەد و ڕێگای هەبی بلا عدد معین بە چونکە کتابەکە کورتە پێناسەکی زۆر کورتە. پوختە و پڕ مەعناشە تەفسیلی دەوێ. بلا عدد معین یانی عەدەدەکەیان دیار کراو نیە. مەعنای متواتر ڕاستە پێوەرەکی هەیە لە 10 کەسی کەمتر نەبی لە هەر تەبەقەکی بەڵام شەرت نیە ئەو تەبەقە ئیلا دەبی دەبی ها معین تەحدید کرابی حەسر کرابی لە 10 کەسی لەوانەیە تەبەقەک 20 کەس بی تەبەقەکە تا 200 کەسیش دەچی مەعنای وێیە ئەو تەبەقاتی سەنەدی ڕوواتی متواتر بلا عدد معین عەدەدی تەحدید و دیاری کراوی نیە بەڵام دەرێ زۆر بن طرق و جەماعەتەک بن سەنەدەکە ڕوواتەکی زۆر بن ئەوە متواترە جا دێ هەریەکی تەفسیلە دا بە کورتی دێ ناویشی نەگۆتێ دوایە دێ دەرێ ئەوە ئەوە لمنەوە باس کردی ئەوە ناوی ئەوەیە شەرحیشەکە هێشتا ئەو مع حصرین کە گۆتی حصر یەعنی ئاحاد ئەوی بە عەدەدی دیاری کراون تەبەقەکان و ڕوواتەکان و بە پەنجەی دەست دەژمێردرێن لە دەی کەمتر بن ئەوە ئاحادن جا ئەگە سێ فەما فەوق بی ئەوە مەشهورە کە ئێستا دێ باسەکە ئەگەر دوو کەمتر نەبی ئەوە عەزیزە یەک کەس بی با لە یەک تەبەقەی بی ئەوانی دی بیستی بن هەر غەریبە جا تەمەشای ئەو مع حصرین کە ئاحادە چونکە ئەو ببێ عەدەدی معەیەن ئەوە مع حصرین بەڵام بما فوق الاثنین لە دووی زێتر بی مەعنای وێ سێ سێ فاکثر بی ئەوە مەشهورە ناویشت لۆ نارێ بەس پێناسەیە جارێ ئەو بهما بەڵێ. ئێستا ئەوە مەشهور و عەزیز و غەریب چونکە ئێستا دێم لە شەرحەکەش پێناسەشی لۆ دەکەم ئێستا دەرێمەوە مەشهور پێناسەی چیە لۆ مع حسن بما با جارێ ئەوەندەی تێبگەم بما فوق الاثنين لە دووی زێتر فەوقی دوو کەس بی ئەوە مەشهورە ئەو بهما بهما راجع لۆ دووەکەی چونکە دوو نا بهما مەعنای وێ ڕیوایەتەکەی دوو کەس بن ئەوەش عەزیزە ئەو بی واحدین ڕیوایەتەکەش یەک کەس بی غەریبە ئەجا یەک کە هاتووە ئەوەلی تەشبینە کو خوات باسی شەقی و سەعیدی کرد ئەجا دێ تەفسیلەدا ئەوەل فالأول یعنی ئەوەی ئەوەلم لۆ گۆتی أن يكون له طرق بلا عدد من ئەوە چیە فالأول المتواتر ئەجا متواتر چ حوکمەکەی کە عەدەدەک زۆر بن دە کەس بن یان لە دەی کەمتر نەبن فما فوق بن حصر دیار نەبی لە هەر طەبەقەکی ئەوە مفیدە للعلم الیقینی یەقینی یەعنی ضروری بشروطی بەڵام بە مەرج ئێستا مەرجەکانی دەرێ مەرجی پێناسەی حەدیسی متواتر بکەی حەدیسی متواتر ما رواه عدد عدد کثیر یانی عەدەدەکی زۆر دیاری نەبی ما رواه عدد کثیر عن مثله الى الى منتهاه منتهاه استحالة یان يستحيل یحیل ئەویشە بێ یانی موستەحیلە التواطؤ بەڵام من عیبارەتەکی ئاسانتر بەکانی اتفاقهم استح التحلی ئەو وەی دەتوانین شی بکەینەوە بە شەرح پێناسەی ئەو هەیە کە لە کتابی معاصر يستحيل اتفاقهم على الكذب. ما رواه جمع ئەویش دەبی ئەویش هەیە ما رواه جمع یعنی کۆمەڵێک لە کۆمەڵێک کە لە دەی کەمتر نەبن ئەزە زێتر بن مشکلە نیە ئەوەیە بلا حصر عن اتفاقهم على الكذب مستندهم مستندهم إلى خبر حس حس خبر حس با جوانتر بنووسین وەڵا ئەو ماجیکەکە دەرێ ڕەش ناکاتەوە ئێ کاکە تێکترماندا ئێ باشە مشکلە نییە نەنووسم ها وەڵا چونکە ڕەش نابیتەوە مشکلە نییە قەیدی نییە باشە ئەوی دی با شەفەهی دەرێن لەبەرەوەی ئەوە نییە ئەها لێرە لۆ دەرێ بشروطی ئێستا ئەو پێناسە هەر شروطی تێدایە تەماشای حەدیسی متواتر جەمعەک ڕیوایەت کا جەمعەکی کە جەمع ها گۆتی ما روا جمع عن جمع پێناسەی ئەوێ عن مثل الی منتهی مەعنای وێ لە هەر تەبەقەکی لە هەر تەبەقەکی لۆ تەبەقەکەیت کە عن مثل وەکی وی الی هەتا ئاخیر تەبەقە دەبی عەدەدەکی زۆر بن کە لە دەی کەمتر نەبن بەڵێ تەبەقە یەعنی لە یەک عەسر بن. یەعنی عەدەد ڕواد عاشوا فی عصر واحد مەسەلەن عەسری سەحابە عەسری تابعین. الستة ئەوە هەر عەسرەک یانی تەبەقە، تەبەقەت الصحابە، تەبەقەت التابعین، تەبەقەت التابع التابعین. جا لە هەر تەبەقەکی لەو سەردەمەی کۆمەرەک دەبی ڕیوایەت کەن. وەچی بی عن مثله تەبەقەکەی دیکەش هەتا ئاخیر تەبەقەی عن مثله الی منتهاه ئەوەیە. مەعنای ئەو عەدەدە ڕوواتانە دەبی کۆمەرەک بن کە لە دەی کەمتر نەبن، هەموو وەچی یەک ئەوها زۆر بن، جمع عن جمع. موستەحیلیشە ئەو جەمعە لە هەر تەبەقەکی موستەحیل هەموو ئیتفاقیان کردبی درۆی بە زاری پێغەمبەری بکەن ئاخر یەک ڕاستی نەکرد دوو ئێوانە عادلن ثیقەنە لە بەهدە گەیشتە حەدی تەواتور ئەوەیە ئیتفاق ئیستینادەکەشیان چیە خەبەری حیسیە مەعناویە لە مامۆستای خۆی گوێی لێ بووە ئەوە حیس بە حەواس گوێی لێ بووە گوێی لێ بووە مامۆستای دیتیە ئەوە خەبەر ئیستینادەکەیان خەبەرە حیسە عەقل نیە ئیستیدلال نیە نەزەڕی نیە باشە بەرکو بە حیسە. مامۆستا گەر لە تەبەقەکی کرێنزان لە دەی زیاتر بەڵام لە تەبەقەکی کە شەرت نیە بگاتە دەی هەر متەواترە؟ نەگاتە دەی متەواتر نیە دەبیتە دەبیتە ئاحاد ها لە یەکە چی؟ برێن ئەقەل تەبەقە لە دەی کەمتر نەبوو ئەگ ئەوانی دی زێتریش بوون هەر متەواترە بەڵام ئەگەر لە دەی کەمتر بوو ئەوانی دی هەر زێتریش بوون متەواتر نیە دەرێن ئاحادە ئاحاد کەواتە لێرە ئەجا ئەو ئاحاد بەو مرجانە ها ئەوەل أن يكون عدد كثير ما روى عدد دووەمین عن مثل إلى منتهى لە هەموو طبقەکان ئەوە دوو استحالة اتفاقهم على الكذب ئەوە سێ استنادهم الى خبر حسی یانی بە چاو یان گوێیان لێ بووە مامۆستای خۆی دی گوێی لێ بووە ئەوە حسە ئەوە حوکمەکەی چیە يفيد العلم اليقيني الضروري بەو مەرجانە بشروطه یەقینی یەعنی ضروری چونکە لە جێی دی تەفسیل ئەدا و بە کورتیە لە بە هەندێ ضروری نانێ باشە یەقینی ضروری چیە یەعنی لا يحتاج الى بحث واستدلال پێویستی بە لێکۆڵینەوە نیە وچ کابرایەک خوینی فەحس کا و بگاتە نەتیجەی بزانە ئەو خوینە چ نەخۆشیەکی تێدایە پێویستی بەو عیلمەی نیە ئێستا هەندەکمان بەغدامان دیتیە هەندەکمان نەماندیتیە بەڵام هەموومان یەقینمان هەیە بەغدا مەوجودە کو کاکە دەبینم خەرە زۆر دەچی و دێتەوە و باسی کرد گەیشتە حەدی تەواتور پێویستی بە لێکۆڵینەوە نیە تەواو تەسدیقم کرد وەچی کابرا مانجی لە چار دەبینی پێویستی بە تەسدیق نیە ئەوە یەقینیە. متواتر ئەو عیلمەی هەیە لا یحتاج الی بحث و یانی عەوام و عالم تەسدیقی دەکەن و عیلمیان پێوەیە پێویستی بە لێکۆڵینەوە و خۆ ماندی کردن نیە زوو دەگەیە ئەو عیلمەی. ئافەرین ئەوە پێویست ناوێت چونکە عیلمەکە یەقینیە گەیشتە حەدی تەواتر یەقینی ضەرورە تەسدیق بکەم. زەڕوڕە تەسدیق بکەم ئەوەیە عیلمی یەقینی ضەڕوری کەواتە بووە چ حوججەکی قەتعی زۆر بە قوەت لەبە هەندی حەدیسی متەواتر بەس لە سەحیحانە سەحیح یان حەسەن بڵێن بڵێن لە ضەعیفیمان نییە چونکە ئەوانە عەدەدەکەن نابن ضەعیفی تێدا لەبەرئەوەی کۆمەرەکن یعنی هەموو خڕ نەبووینەوە لەسەر خراپەی کەواتە ضەعیفی تێدا نییە ئێستا باس دەکا ضەعیف وەلەو حەدیس کە باس دەکەین لە لایەنی طروقە عەلاقەمان بە صحیح حسن ضعیف بەڵام متواتر یەعنی هەر صحیحە بەڵام لەم ئاحادی حەسەن و ضعیف و صحیح ڕوو دەدا کە ئیستا بە خۆش ئاماژە پێ دەکا ابن حجر حافظ ڕەحمەتی خوای لێ بێ بە مەرجەکان ئەجا عیلمی یەقینە وازحە تا ئێرە والثانیە ها دووەمین نەیگۆ بما فوق الاثنین دەرێ ئەو دووەمەی لۆم باس کردی ئەوە مەشهورە ها لە سەرەوە لۆ تەرێمەوە شەرتەکان ئۆتە بەرێ هەر عین کو پێناسەی حەدیث صحیحمان کرد بۆ مەرز ئەویش هەر لە ئەوەی بەش بەشیان کرد کتانم بشروطی ئەوەیە والثاني مشهور كوات أن يكون له طرق بلا عدد من أو أول متواترة أو مع حصر بما فوق الاثنين أو مشهورة لدوي كمتر نبي معناه ويا مشهور ما رواه ثلاثە فاکثر ئەوە مەشهورە پێناسەکەت لۆ برێم ما رواه ما رواه ثلاثە یان فاکثر یعنی سێ یان زێتر ولو فی طبقە من من طبقات السند بی با لە یەک طبقەی سێ کەس بی یان زێتر با لە طبقەش کە پێنج و شەش بی مهم لە سێ کەمتر نەبی ئەقەل ئەوە مەشهورە مەشهور ما رواه ثلاثە یان فاکثر ئاحاد یەعنی تاک تاک یەک یەک دوو دوو سێ ئەجەوە ئەو سێ جۆرەی لێ بوویتەوە ما رواه ثلاثة فاکثر ولو فی طبقە من طبقات السند یان جمیع طبقات السند هەموو لە سێ کەمتر نەبوو یان یەک طبقە سێ کەمتر نەبوو با ئەوی دی چار و پێنج بی هەتا نۆی بی نەگاتە دەی هەرچیان مەشهورە. مەعنی بوویتە مەشهور لە کن عولەما لەدە العلماء یان موستەفیزیشی پێ دەن لەسەر ڕەئیەکی ئەوە ئەو قسەشی هینای تۆ ئیبن حەزم موستەفید لە فەیەضانی هات یعنی زۆر کو فەیضان شتی ئاو زۆرە بی دەرێن فەیضانە مەعنای وێیە ئەوانە عەدەدەکن زۆرن سێنە یان زێترن مەشهور بووە زۆر بووە. والثالث او بهما هاتەسە پێناسەی دووەم بە نسبەت ئاحادی ئا دەرێ والثالث کە بهمایە یعنی بە دوو کەسی ڕیوایەت کە عزیز ما رواه اثنین ما رواه اثنین فقط نابی کەمتر بی نابی زێتر بی چونکە زێتر بێ بیتە مەشهور کەمتر بێ بیتە غەریب نابی ما رواه اثنین باب في جميع طبقات السند بی ولو ولو في طبقە من طبقات السند بی ئاگادار بە یەک طبقە دوو کەس کەمتر نەبوو با ئەوی دی سێ و چار بی هەر چیە هەر عەزیزە بەڵام یەک طبقە یەک نەبی ها دوای بیتە غەریب ئێستا غەریبیش باسەکەین دەبی لە دووی کەمتر نەبی با طبقە دوو کەس بی کەمتر نەبی دەبی بەڵام لە طبقە چکە بووە سێش نابیتە مەشهور هەر عەزیزە وازحە وە لێتان تێک نەچێ یەک تەبەقە عەسر لە یەک عەسری یەک عەسر واللهی ئەجا حەسەب مثلا عەسری تابعین تابعی تابعین باسی عەسریان کردی یعنی تحدیدیان نەکردیە بە سا مثلا صحابە عەسری صحابە کە پێکەوەنە دوایە عەسری تابعین کە پێکەوەیان خویندیە و ڕیوایەتیان کردە لە مامۆستا. بەرێ لە تەبەقەشی لەوانەیە دوو زێتر بی بەڵام یەک تەبەقە دوو بی ئەوە هەر عەزیزە ئەمە ئەقەل تەبەقەی وەرەگرین ئاگادار بن مەشهور نابی یەک تەبەقە بی یەک تەبەقە وەبی لە سێ کەمتر نەبی ئەوە مەشهورە با ئی دیکە بیتە چار و پێنج بەڵام نابی تەبەقەک هەبی دووی بی چونکە بیتە دوو ئەبیتە عەزیز وازحە؟ ئا. مامۆستا. بەڵێ. عەفوا ئێستا لە بوونە متواتر. ئا. نووسری. گەر پێنج تەبەقەمان هەبی بوونە تابعی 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 سەحابە تا پێغەمبەر دەکات چۆن؟ بوونە گەر تابعی تابعی پێنج کەس ڕوایەتی کردبی باقی دی هەموو 100 کەس. ئەوە ئاحادە نابێ. ئاحاد ئەرێ. بەڵێ. ئەجا دەبیتە چ لە ئاحادی مەشهور چونکە گوتمان سێ یان زێتر. ئەو پێنجەی تو دەستە زێترەکەی. مهیم تەحدیدی ئەقەل ئەکەن لە هەر ڕوواتەکی لە تەبەقەکی لە دووی کەمتر نەبوو عەزیزە با ئەوانی دی سێ و چار بن ما رواه اثنین فقط ولو فی طبقە من طبقات السند ئەوەش عەزیزە. حەدیسەکی کەمان هەیە ئەجا ئێستا کە پێناسەم کرد پێناس نمونەی حەدیسەکانیشتان لۆ دەرێم مەسەلەن عولەما نمونەوە دەرێن ئەو حەدیسە مەشهورە لە ئاحاد. عەزیزیش گۆتمان ئەوە گۆتمان. ئەجا پێش بێینە سە غەریبی چونکە ئێستا دەبێ ئێمە لەگە مەتنەکەی بڕۆین. چێ لۆمان دەخوینتۆ لێرە؟ وليس شرطا ئا بەێ فەرموو. وليس شرطا للصحيح خلافا لمن زعمه والرابع الغريب. بەسە تا ئێرە بی. ئەرێ مەعنای وە نیە حەدیسەکە دوو ڕاوی بن عەزیز بن دەبی مەرجە سەحیح بی. ڕاستە عەزیز یەعنی بە قوەتە مەعنای وەیە بەڵام ئەمە باسی ئەو لایەنەی ناکەین کە مەرجە لۆ سەحیحی ها چ دەرێ ولیس شرطا للصحیح مەعنای عەزیز مەعنای وە نیە حەدیسەکە عەزیز بی دوو کەس ڕیوایەتی بکا بیتە مەرج لۆ صحەتی حەدیث ئەمە وەمان بە مەرج دانەنایە لە لۆ شروطی حەدیث صحیح کە دەخوینین کە باسمان کردێت لێرەش دێتەوە سەر باسی پێناسی حەدیث باسی ئەوەی دی. ئا. دەرێ باسی ئەمە لە لایەنی ئەوەی چەند کەس ڕیوایەتی کردی ئەمە باسی ئەوەی دەکەین بەڵام مەعنای ئەوە نیە دوو کەس بوو یەعنی دەبی حەدیسەکە سەحیح بی مەعنای وێ حەدیسی عەزیز شەرت نیە لۆ ئەوەی کە دەبی حەدیسەکە سەحیح بی وەلەو عەزیز بە زۆری سەحیحە و یان حەسەنە ضعیفی کەمە لە غەریبی زەعیف زۆرە لە مەشهور و عەزیزی کەمە بەڵام لە ئاحاد لەو جۆرانەیە یا سەحیحیشی تێدایە و حەسەنیشی تێدایە و ضعیف لە بە هەندێ نەفی ئەو شتەی دەکا و ئەو فکرەی دەڕەوێنێتەوە چونکە هەندەک کەس لەسە ئەو ڕێیە دەرێ کە حەدیس عەزیز بوو مەعنای دوو کەس دوو شاهیدە دوو خەبەرە و بەقوەتە و یەعنی کەواتە حەدیسەکە دەبی سەحیح بی مەعنای ئەوە چی مەرجیان لێ کردیە بەڵام دەرێ ئیبن حەجەر ڕەزای خوای لێ بی ڕەحمەتی خوای لێ بی ئەفەرمی مەعنای وە نییە وليس شرطا لصحيح خلافا لمن زعمه مەعنای وە نییە حەدیس کە عەزیز بوو بیتە مەرجە لەوەی دەبی سەحیح بی دەرێ شەرت بە شەرت نەگیرایە خلافی ئەو ڕەئی هەندەک ئەوەی کە ئەوها زەعم دەکەن و ڕەئیان وەیە بەڵێ. مەشهوریش وەیە. ئاخر لۆ باسی ئەقەلی کرد کە عەزیزە دوو کەسە عەزیز. چونکە عەزیز دوو کەس شاهید بن مەقبولی شەهادەتیان ناکرێ گەر ثیقە بن. دەرێ ئەوە عەزیز برێن مەرجە لۆی سەحیحیش بی کە عەزیزە، دەرێ ئەوە بە شەرت نەگیرایە. ئەگە حەدیسی عەزیز زۆری حەسەن و سەحیحن، ضەعیفی کەم تێدایە. وازحە ئەوە؟ ئەجا ئەوە دەرێ خلافا لمن زعمه، ئەوەی بە پێچەوانەی ئەوەی زەعم و وا زەن دەبا و ڕەئی وەیە. دوایە لێرە والرابع ئەو بواحدین ئەوە چارەمە غەریبە. ئەجا غەریب کە باسەکە مەعنای وێیە ما رواه واحد منفردا برواية في أي موضع من السند لە هەر شوێنی سەنەد بی یەک کەس ڕیوایەت کە زێتر نەبی ئەوە غەریبە با لە ڕی سەنەد طبقەچکە چار پێنجەکیش بن 200 کەسیش بێ. ئێستا حەدیسی انما الاعمال بالنیات کە دەینەوە لە غەریبی، چونکە ئێستاش غەریب دوو نەوعی هەیە باسەکەین کە دیتیانە دوو جۆر. انما الاعمال بالنیات لە ڕیوایەتی ئیمامی عومەر یەک کەسە، لە پاشەوی یەک کەسە، یعنی یەک دوو تەبەقە دەڕوا لە پەشەوی هەر یەک کەسە. دوایێ ئەگەر بەوەی حساب بکەین تەبەقەکان کە لەوانە گەیشت بیتە حەدی تەواتور، بەڵام بەو حەدیسە هەر دەگۆترێ غەریب، چونکە یەک کەس یەک تەبەقە یان زێتر بی، مهم یەک تەبەقە کەمتر یەک کەس ڕوایەت کە هەر غەریبە، لەو لایەنەی غەریبە با لە تەبەقان کە گەیشت بیتە حەدی تەواتورش. ئەجەوت غالب وەیە غەریب یەک کەس ضعیفە، غالب وەیە زەعیفی ڕوو لە غەریبی دەکا، بەڵام سەحیح و عەفوەن مەشهور و عەزیز زۆری سەحیح و حەسەنن، ضعیفی کەمە. لەبەر هەندێک بە مەرجی دانا، چونکە هەندێک کەس هەیە دەرێت چونکە کاکە عەزیز و مەشهور زۆری دەنا سەحیح، کەواتە ئەمە بە مەرج دادەنێن کە حەدیث عەزیز بوو یەعنی سەحیحە، بەڵام ئیبن حەزم دەرێ بە مەرج نەگیرایە، ڕەئی ڕاجح. ئەجا چارەم ئەو بواحد ئەوە غەریبە. غەریبیش چیە؟ ما رواه واحد یەک کەس ڕیوایەت کا منفرد بە تەنێ بە ڕیوایەتی خۆی لە هەر شوێنەک بی لە سەنەدەکە فی ای موضع من السند. ئەجا غەریبیش دوومان هەیە، غەریبی نسبی هەیە و موتڵەق هەیە، فەردی موتڵەق، غەریب کە فەردە دەبیتە فەردی موتڵەق و فەردی نسبی. فەردی موتڵەق، فەردی نسبی. فەردی موتڵەق کە باسیان کردی عولەما. هەتا پێناسەکەت بە تەواتی بە باشی لۆ برێم. فەردی موتڵەق و فەردی نسبی ونیە؟ فەردی موتڵەق هو ما كانت الغرابة في أصل سنده. هو ما كانت وهو ما كانت الغرابة غەریبی یەک کەسەکەی لە ئەسڵی سەنەدیتی ئەسڵ هو ما كانت الغرابة هو ما كانت الغرابة في أصل سندی ئەوە فەردی موتڵەقە فەردی موتڵەق بە چ دەگۆترێ؟ غەریبیەکە یەک کەسەکە لە ئەسڵی سەنەد بی. ئێستا ئەوە دوو جەمسەر نیە؟ دوو تەڕەف نیە؟ لایەکی برێن ئەوە سلسلەی سەنەدە. سەرەوە ئەسڵ و ڕەگی سەحابەیە یانی سەنەدەکە سەحابیە ئاخر کەسیش کە لۆمەی ڕیوایەت کردیە برێن ئیمامی بوخاری ونیە بە ئیجازە بە سەناد چویتەوە سەر سەحابەی سەر پێغەمبەر ئەوە پێی دەرێن تەڕەفەک جەمسەرەک جەمسەری لای سەحابەی کە ئەسڵی سەنەدە بە تەنێ ڕیوایەت کە وچی حەدیسی انما الاعمال بالنیات ئەوە پێی دەرێن چ فەردی موتڵەق فەردی نسبی چیە فەردی نسبی ما كانت الغرابة في اثناء سنده لە ئەسنای سەنەدەکەی، وهو ما كانت الغرابة في اثناء سنده فەردی نسبی ئەوەیە لە اثناء سنده غەریبیەکە یەک کەسەکە لە سەحابەی نەبی لە پاشەوان بی. تابعی بی یان تابع تبعی بی لە ناوەندێ بی. مطلق لە صحابەیە ئا. نسبی لە تابعی. لە ئەسلی سەنەدەکەی سەحابە یەک کەس ڕیوایەت کا ئەوە فەردی موتڵەقە. لە ناوەندێ و لە ئەسنای سەنەد برێن لە پاش سەحابەی تابع و تابعین بۆ یەک کەس بە نسبەت ئەو لایەنە و ئەو شوێنە و ئەو تەبەقەی ئەوە پێی بۆ گۆترا فەردی نسبی یانی بە نسبەت ئەو بە نسبەت ئەو تەبەقەی بووە تایبەت بەوی بووە فەردی نسبی. ئێستا حەدیسمان هەیە لەسەر ئەوانە کە باسمان کرد بینەوە سەر ئێجا دێینەوە سەر ئەوانەش هەموو یەکێکتان لۆ دەرێ حەدیسی. حەدیسی برین مەشهور. 44 ئێستا حەدیسی بە عەزیزتان لۆ برێم حەدیسی عەزیز کە حەدیسەکەتان زۆر جێرە بووە لا یومین پێی شەرت نیە بنووسیەوە پێویست ناکە بەس بزانەوە مثالی هەندێ لە امتحان لۆت ناینمە برێم حەدیسە چەوە لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والدي وولده أو لفظة هذا رواية كاتيا والناس ئەو حەدیسە پێرێن عەزیز لۆ چونکە لە بوخاری و موسلیمیش هاتیە حەدیسی ئەبی هوڕەیرەیە دوایە ڕیوایەتی ئەنەس و قەتادە و لە قەت لە ئەنەسی قەتادە و عەبدوعەزیز بنی سوهەیب ڕیوایەتیان کردیە باشە لە قەتادەی شوعبە و سەعید و ئەو تەڕیقەچکە سەعید بن ئەبی عروبە ڕیوایەتیان کردیە لە عەبدولعەزیزیش ئیسماعیل بن عەلیە و عەبدولواحید ئەوە لۆ تەوزیح. ئەجا لەوی بوویتە جەماعەتەک مهم لە هەر تەبەقەک یان چەند تەبەقەک دوو کەس بن لە سەنەدەکەی بەو حەدیسەی دەگۆتری حەدیسی عەزیز. حەدیسی مەشهوریشمان هەیە دەلێ ان اللە لا یقبض العلم انتزاعا ونیە حتى ينتزعه حتى بانتزاع چه بعلماء معنی وێ علم لەناو ئومەتی من لا ناکەوی هەتا بە لابردنی علەمایەکان چونکە علەمایەکان دەڕۆن کەس نیە جێیان بگریتەوە وەکو پێویستەوە علمەکان نامینێ ئەو حەدیسەش چونکە لە تەبەقاتەکانی سێ کەمتر نیە لە هەندەک تەبەقاتی ئەوە مەشهورە عەزیزیشمان باس کرد حەدیسی غەریبیش انما الاعمال بالنیات ئەجا انما الاعمال بیات کە غەریبە لۆ فەردی موتڵەقە پاشان حەدیسەکی دیشمان هەیە لەسەر فەردی نسبی فەردی نسبی باسمان کرد ئێستا باس واللهی ئەگەر ئەو حەدیسە هینابیتەوە مسح رأسه بماء غير فضل يديه ئەو حەدیسە کە رواه مسلمە کە دەرێن فەرد یعنی سیقەیە گەر سیقە نەبا ئیمام مسلم نەین دەینە صحیحە معنای وەیە پێغەمبەر صلی اللە علیە وسلم مەسحی سەری کرد بە ئاوەکی غەیری ئاوی دەستا کە دەستی نەشوشت ئاوەکی نوێ بماء جدید مەسحی سەری کرد باسی ئەوەیەکە ئەو حەدیسە غەریبە غەریبی نسبیە ئەجا نسبیشمان خویندە بە نسبەت شەخس بی بە نسبەت مەملەکەت بی دەرێ ئەهلی مصر پێ هەستاینە ئەو حەدیسەیان بە تەنێ ڕیوایەت کردیە وەکی نەقلیان کردیە لە سەحابەوانە کە مەنتیقە چکە لەگەری مشارەکەت نەکردی ئەوەش هەر فەردی نسبیە لۆ شەخس بی یان لۆ مەملەکەت بی. مسح رأسه بماء غير فضل يده فضل يعني زيادة يعني بە غەیری ئەو ئاوەی کە لە ئاوی سەر دەستانە. باشە ئەو مەتنە گەیشتینە چێندەر ويقل إطلاق الفردية عليه غەرابە ئەفەنە ڕاوەستێ ئەمە ئەوە چوینە ئەو لای یعنی شەڕحمان کرد نەچوینەوە سەرمەست باشە والرابع الغريب وكلها مەعنای ئەو نوقاتانەی لۆم باس کردن و اول و ثانی ثالث و رابع بەڵام وکلها سوی الاول غەیری یەکەم نەبی مەعنای سوی المتواتر یعنی دووەم و سێیەم و چارەم ئاحادن ئەوە باسی حەدیسی ئاحاد بوو مەعنای وێ مەشهور و عەزیز و غەریب ئەوە ئاحاد بوو غەیری یەکەم هەر ئەوانەش وفیه المقبول والمردود باسی متواتری ناکا مەعنای وێ حەدیسی مەقبول و مەردود مەعنای وێ ڕەتکراو زەعیف یان مەقبول سەحیح و حەسەن ئەوە لە بەشی ئاحادە لە متواتر بەس سەحیحە باشە یان حەسەنە بەڵام مەقبول و مەردودی سەحیح و حەسەن زەعیف ڕوو لە ئاحادی دەکا وەفی هانی ئاحاد لۆ لتوقف الاستدلال بها ئەوەش لەسەر چ ڕاوەدەستی ڕەتکردنەوەی یان وەرگرتنی ئاحاد مەشهور و عەزیز و حەسەن کە هەرسێک ئاحادن. ئاحادیش مقابلی متواتر ئێگە پێناسەی بکە چیە؟ هو ما اختلت فیه شروط حد حدیث المتواتر او ما لم یبلغ حد التواتر حەدیسی ئاحاد بە عامەتەن برێن بەرامبەر متواتری مەعنای وێ ئەو حەدیسەیە نەگەیتە مەرجەکانی شروطی تواتر یان نەگەیشتە حەدی تواتر کە دە کەس و فما فوق ئەوە ئاحادە ما لم یبلغ هو الحدیث الذی لم یبلغ رواته. عدد رواة المتواتر ئەوەیە. هو حدیث الآحاد هو الحدیث الذی لم یبلغ هو الحدیث الذی لە کتێبەکان هەموو هەنە عیلمی حەدیث هو الحدیث الذی لم یبلغ رواته لم يبلغ رواته عدد رواة الآحاد یان لم يبلغ حد التواتر حد تواتریش دەزانی کە دە کەسە فما فوق هو من لم يبلغ هو ما رواه عفوا الآحاد هو الحديث الذي لم يبلغ عدد الرواة حد التواتر ئەوها دەتوانین بێ تواتر نەگەیشتیتە حەدی ڕواتی تواتر ئەجا وفيها المقبول والمردود لتوقف الاستدلال بها چونکە لۆ حەدیسی ئەحاد مردودە یان مەقبولە ڕاوەدەستی لەسەرەوەی ئیستیدلال و لێکۆڵینەوە لە چێ؟ علی البحث عن احوال رواتها لە حال و وەزعی ڕواتەکان بپێچینەوە ئەگەر سیقە بوون ئەو ئاحادانە بەو سێ جۆرانە ئەوە مەقبولە مەقبولش یەعنی صحیح و حەسەنە ئەگەر خف ضبطه بوو حەسەنە ئەگەر بە قوت بوو ضبطەکەی ئەوە چییە؟ صحیحە. پاشان ئەفەرمی ڕەحمەتی خوای لێ بی دون الاولی بەڵام ئەوەل چیە غەیری ئەوەل ئەوەل پێویستی بە نەمان گۆ یەقینیە نەزەری نیە نەزەری یفید البحث یحتاج الى مەسەلەن نەزەری چیە ئەرێ ئەو ڕەئیە کووە دەبی ئەم بگەمە نەتیجە ئەو نەزەریە بەڵام نەزەری یفید الظن ظنیش بە کوردی مەعنای نەک گومان ظنی عیلمی کە بگاتە ظنی ڕاجح مەعنای بە لێکۆڵینەوە بگەمە نەتیجە. عیلمی نەزەر یەعنی پێویستی بە لێکۆڵینەوەیە بەڵام متواتر پێویست لە کۆڵینەوە ڕاست تەسدیق ئەکەم باشە ئەجا ئەوەیە ئاحاد بە هەر سێ جۆرەکانی یفید العلم النظری ئەوتە بە خۆش ئێستا دەرێ لۆ علی البحث عن احوالها دون الاول بەڵام ئەوەل نا متواتر لۆ وقد يقع فيها آحاد ما يفيد العلم النظري بالقرائن على المختار دەرێ حەدیسی ئاحاد یفید علم النظری، علم النظری یەعنی یحتاج الی چ؟ استدلال، احلال الی نظر و بحث عن احوال رواتها. ئەتە ئێستا وەندەی تەواو دەکەین. عیلمی نەزەری مەعناوێ پێویستی بە ئیستیدلال و بەحث و لێکۆڵینەوە لە ڕواتەکانە، ئەجا ئەو ڕواتانە یان سیقەنە مەقبولە بی یان سیقەنی نیە مەڕدوودە بن ئەوەیە فیه المردود والمقبول لە ئەحوالی ڕوواتی ئەحادی چونکە عیلمەکەی نەزەرە پێویستی بە لێکۆڵین بەڵام ئی متەواتر بەس سەحیحن پێویستی بە لێکۆڵینەوە نیە لە هەمان کاتی عیلمەکەشی یەقینی ضروریە ئەجارێ بە قەرائین بە ئەدیللە و لێکۆڵینەوە کە ناگەینە دەن لەسە قەولی موختار قەولی ئەرجەح ئەو ناستە سەر ئیختلافات چونکە کتابەکە موختەسەرە ئیختلافات و تەرجیحات ئەوە جێی کتێبی تەفسیلاتە ئێستا ئەوەی دەخوێنینەوە هەر شەرحی ئەوەیە کردمان ئێستا ئەوە بەس وە پێش کەتین ثم الغرابة ئەو تەوەر هاتووە سەرەوەی ئیمما أن تكون في أصل السند أو لا تەماشای دەرێ غەریبیش دەبیتە دوو زۆر کە خوینمان یان لە ئەسلی سەنەدە یعنی سەحابە أو لا ئەجا دەرێ فالأول کە ئەسلی سەنەد بوو ئەوە پێ دەرێ فەردی مطلق یانی هەر بەخۆی پێناسەی دەکات دوای دەرێ ئەو پێناسەیەم کردم ئی یەکەم ئەوە ناوی ئەوەیە بزانە کەواتە غەریبی فەردەک یەک کەس لە ئەسلی سەنەد بوو ئی سەحابە وچی انما الاعمال بالنیات بەس ئیمامی عومەر ڕیوایەتی کرد بە تەنێ لە تەبەقەی سەحابە ئەوەل ئەو غەریبیە لە ئی ئەوەل بی لە ئەسڵ ئەوە فەردی موتڵەقە والثانی یعنی ئەولا لە ئەسلی سەنەد نەبی ئەوە پێناسەی دووەمە فەردی نسبیە فەردی نسبیش مەعنای وێ لە ئەسنای سەنەد بوو لە ئی سەحابەی نەبوو لە تابع و تابعی دا ئێستا حەدیسەکەیە مالیک لە زوهری بە تەنێ وەرگتیە ئەوە تەبەقەی تابعی تابعینە ئەوە بۆ فەردی نسبی وەک گۆتیشمان فەردی نسبی کە تەفسیل ناداتێ بەڵام لە کتابی دی مەنتیقەک بە تەنێ ڕیوایەتیان کردبێ ئەوەش نسبەت بەو مەنتیقەی ئەو بە تەنێ نا نسبەت بەو شەخسەی بە تەنێ ها بزانە ئەوە فەردی نسبیە. ویقل اطلاق الفردیە علیه دەرێ کەم وێیە بەتەنێ برێین فەرد بەتەنێ برێی فەرد ئەوە لۆ غەریبی مطلق دەکەڕێتەوە لۆ فەردی مطلق ئەگە فەردمان بەتەنێ بەکارهینا ئەوە ڕوو لە فەردی مطلقەکە کە غەریبی مطلقە بەڵام کە گۆتت فەرد دەبی برێ فەرد نزبێ تا ئی دووەم بگریتەوە وازحە؟ یەعنی ئەگەر گۆتمان غەریب بەتەنێ یان فەرد بەتەنێ یەعنی فەردی موتڵەق. کەم وێ فەرد بە تەنێ لۆ فەردی نسبی بەکار هاتبی دەبی نسبی لەگە بینی هەتا جودا بیتۆ لەگە یە مەعنای وێ یەکەم ئەسڵە ئەوە فەرعە لەوی. ئا کە گۆتمان فەرد نسبەت لۆ فەردی موتڵەق یانی غەریبی موتڵەق کم وەیە فەرد بە تەنێ لۆ فەردی نسبی بەکار دەبی ئیلا نسبی بە قەید بەکار بینی ئەوێ دەرێ ویقل اطلاق الفردیە کم وەیە فەردی نسبی عولەما بەکار بینن بە ئیتڵاقی و بە ڕەها بە بێ تەقید کە گۆتت فەرد یانی غەریبی موتڵەق بەڵام کەنجی گۆتت فەرد دەبی نسبی لەگەر بەکار بینی هەتا مەبەستت دووەم بی وە خەبەر الاحادی ئەو لێر ڕاوە دەستین. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا.